وەکو ئیمامی ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ کە لە کتێبی مدارج السالکینەکەیدا، کتێبێکی چاکە، ئیمامی ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ تەلەبەی ئیمامی ابن تەیمیەیە، سیانزە ساڵی ئەخیرەی لەگەڵیا بووە بەردەوام حەتا لە زیندانەکەیا، دوایی ساڵی 751 ی هیجری ئەمری خوای کردووە. لەو کتێبەشیا کە مدارج السالکین ناوە کتێبێکی زۆر نایاب و چاکە بۆ هەر کەسێک بەڕاستی حەز بە لەزەتی عیبادەت بکا خوا بناسێ ئنجا وردە وردە بەرەو خواناسینێکی ڕەسەنتر و دەرەجەی عاریفین سەرکەوێ بەبێ بیدعە و خورافات و شرک. ئوسلوبی ئیمامی ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ ئوسلوبێکی جوانی بەکار هێناوە لە بیدایەتی مجلد تەبعەن سێ مجلدە کتێبەکە لە بیدایەتی مجلدی یەکەمە باسی سورەی فاتیحە ئەکا لە سورەی فاتیحەشدا باسی تەوحید ئەکا لە ئەخیری مجلدی سێیەمیشا دیسان باسی تەوحید ئەکاتەوە وەکو بیرخستنەوەیەک. ئەوە ان شاء اللە منیش وەکو بیرخستنەوەیەک باسی سورەی فاتیحەمان لە بیدایەتی ڕەمەزانا کردبوو هەر وەکو دەستوری ئەو پیاوە عالیمە خوای پەروەردگار لێی قبوڵ کا و لە ئێمەش، بیرخستنەوەیەک ئەکەم دەربارەی تەوحید لە سورەتی فاتیحەدا. تەزکیرەی دووهەم کە ئەمەوێ هەر دەربارەی سورەی فاتیحە باس بکەم لەوەی کە ئیمام ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ باسی فەرمووە، تەوحید ئیمامی ابن القیم ئەیکا بە دوو بەشەوە، یەک خواپەرستی، یەکێکیان ناسینی خوایە، یەکێکیان تەوەجوهە بەرەو خوای پەروەردگار. یەکەمیان بریتیە لەوەی کە ئەیناسین خوای پەروەردگار چیە و چۆنە، سیفاتەکانی چیە، هەر وەکو کە لە قل هو اللە احد ئەیخوێنین، اللە الصمد، قل هو اللە احد، اللە الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، هەمووی دەربارەی سیفاتی خوای پەروەردگارن. بۆیە لە سورەتی فاتیحەشا کە ئەڵێین الحمد للە رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ئەلەم پێنج سیفەتەیە کە باسی کردین، لەم سیفەتانەی کە باسمان کردوون، ئەسماء و صیفاتی خوای تیایە ڕبوبیەتی خوای پەروەردگاری تیایە واتە پەروەردگارێتی خوا هەڵبەتە ئەو کەسانەی کە تەوحید ئەخوێنن باشتر لەوە هەستی پێ ئەکەن لەلایەکی تریشەوە بەشی دووهەمی تەوحیدەکەیە لە سورەی فاتیحە کە ئەفەرمێ ایاک نعبد و ایاک نستعین یەعنی تەنها خوا پەرستن یەکەم تەنها ناسینی خوا کە خالقە کە صیفەتەکانی هەموو تەواون کە مالیکی ڕۆژی دواییشە دیسان سزا و پاداشتیش ئەکەوێتەوە لای ئەو، ڕەحمانی هەموو دنیایە و بەزەیی بە هەموو شتێکا هاتۆتەوە و دروستی کردوون و، الذی خلق فسوی ثم قدر فهدی، هەر چوار سیفەتەکە کە خوای پەروەردگار بۆ ئەو مەخلوقاتانەی کردووە. ئەنجا بەشی عیبادەتەکەی دێتە پێشەوە کە بریتیە لە تەوەجوهی ئێمە بەرەو خوای پەروەردگار. ئێمە عیبادەت یەکەین بۆ ئەوەی یارمەتیمان بدا، یارمەتیمان ئەدا بۆ ئەوەی عیبادەتی بکەین، هەردوو تەوحیدەکە، تەوحیدی عیبادەت و تەوحیدی ئیستیعانە کە وەکو ئیمام ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ تەوحیدی ئیستیعانە هەردووکیان لازم و مەلزومی یەکن، بۆیە لە دوعای پێغەمبەرا هاتووە علیە الصلوة والسلام اللهم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک، خوایە یارمەتیم بدە بۆ ئەوەی سوپاس و عیبادەتەکەی تۆ بە ڕێک و پێکی و چاکی بکەم. ئەمەش هەردوو بەشەکەی تەوحیدی تیایە، خوای پەروەردگار ئێمەش و ئێوەش سەرکەوتوو بکا و یارمەتیدەرمان بێ لەوەی عیبادەتەکانمان باشتر بکەین بەتایبەتی کە ئەوا ڕەمەزانمان تەواو کرد و خوای پەروەردگار لێی قبوڵ کردبین ان شاء اللە لەشمان سووک بێ لەدوای ڕەمەزانیش بۆ بەجێهێنانی ئەم عیبادەتانە ناشزانین ئاخۆ ساڵی داهاتوو ئەگەینەوە ڕەمەزان یان ناگەینەوە ئەوە گاتەوە پێمان المهم ئێستا عومرێکە و بردوومانەتە سەر و هیوادارم مۆفەق بووبین لەوەی زەخیرەی قیامەتی خۆمان باشتر دانابێ زیاتر باوەشمان بە دینەکەمانا کردبێ، تەعەلوقمان بە خوای پەروەردگارەوە هەبێ، زیاتر ئەومان خۆش ویستبێ، ئیستیغفار و ئیمان بەهێز کردن و جێگیر کردنمان چاکتر ئەم ئیشە کردبێ، خوای پەروەردگار ئێمەش و ئێوەش مۆفەق بکا، واقول قولی هذا واستغفر الله لي ولكم وجزاکم الله خيرا والسلام علیکم ورحمة الله وبرکاته.